فلتەرێکی ترمان هەیە لێرەدا بە ناوی لیکویفای، هەر وەک چۆن ئێمە شلەمانیەک یاخود هەر مادەیەکی نەرمان لەبەردەستا بێت چۆن مانبێت بەو شێوازە شکڵەکەی ئەگۆڕین و شێوازی نوێ لێ دروستەکەین، لیکویفای لەناو بەرنامەی ئەدۆ فۆتۆشۆپدا هەمان کردارمان بۆ جێبەجێکات، هەر وێنێکمان هەبێت چۆن مانبێت بەو شێوازە شکڵەکەی ئەگۆڕین و شێوازی نوێ لێ دروستەکەین، بەڵام شێوازی گۆڕینەکەی پێویست بە بڕی ناکات، وەکو لە تووڵەکانی تردا جێبەجێمانە کرد، بەشێک لە وێنەمان ئەبری گەورەمانە کرد ڕۆتیشتمان پێیە. لێرەدا شێوازێکی شلیا خود لیک بە گۆڕانکاریەکانەوە دەرەکەوێت. سەرەتا ئەم توڵانەمان هەیە لای دەستە چەپەوە یەکەم توڵیان فۆرورد وار بەکارێنین کە بەکارهێنرێت بۆ چەمانەوەی هەر بە شەکەمانەوە یا خودمانەوێت بەرەو پێشەوە بیچەمێنینەوە. بم لە کلیک لێراکەین، پاشان ڕایەکێشین بۆ سەرەوە، بەڵام ئەبینی چەمانەوەیەکی زۆر کەمی پیوە دەرەکەوێت. ئێمە توانین لەم ئۆپشنانەدا دەستکاری شێوازی بەکارهێنانیان بکەین، بۆ منە سایزەکە توانین کەمێک گەورەترکەین و پرێشەریش زیادەکەین. ئەبینی کە پێشتر گۆڕانکاریمانتییا کرد بەهۆی ئەوەی پرێشەر کەم بوو کاریگەریەکەی کەم دەرکەوت، لێدا پرێشەر زیادەکەین. ئەم جارە کردارەکە جێبەجێکەین، ئەبینین کاریگەریەکەی زۆر زیاتر دەرەکەوێت لە چاو پێشترا، یاخود ئێمە توانین دێن سیتیش لێرەدا دەستکاریکەین، واتە چڕی بەکارهێنانی ئەم توڵە. کاتێک زیادەکەین ئەو کاتە کاریگەریەکەی زۆر زیاترە بێت و بە شێوازێکی خێراتر لە قەراغەکانەوە توانین ئەم بەشەی ئەم ماوسی لەسەر جوڵێنی دەستکاریکەین، یاخود ئەم بەشەی خوارۆ ڕاکێشین بوێرە. ئەگەر سایزی توڵەکە بچووکتر کەینەوە بۆی ئەم بەشانە ورتر ڕاکێشین، هەواتە هەر شێوازێکمان بێت توانین لی دروستکەین. ئەگەر وێنەکە پنجیش نەبێت ئاسایی توانرێت دەستکاری کرێەوە، ئەوە گەر پنجیش بێت باشترە بێت و بەبێ باگراوندەکە توانین گۆڕانکاریەکان جێبەجێ بکەین. توڵێکی ترمان هەیە لێرەدا بە ناوی ریکۆنسترەکت، واتە ئەو گۆڕانکاریانەی ئێمە جێبەجێمان کردووە دووبارە وردە وردەبی گۆڕینەوە بۆ پێش دەستکاریکردن. لێرەدا کلیکەکەین ئەم بەشانەی سەرەوە، چەند جارێک کلیکەکەین تاوەکو وەکو سەرەتای لێکەینەوە، بەڵام کلیکی مەسەرم بەشانە نەکردو وەکو سەرەتای لێ نەکردو، تۆ دووبارە ماوسەکە بەسەر ئەم بەشانەشدا ئەجوڵێنم. و ئەم توڵەشمان هەیە لێرەدا بە ناوی سموس توڵ. سموس توڵ لەگەڵ ریکۆنسترەکت توڵ کارەکانیان نزیکن لێکەوە، بەڵام بزانم لە ڕێگەی ئەم توڵەوە دووبارە دەستکاری بکەم بۆی جیاوازی نێوانیان ببینین. سموس توڵ کار لەسەر ئەوە ناکات ئەم وێنێ بگەڕێنێتۆ باری ئاسایی، بەڵکو کار لەسەر سافکردنی ئەو گۆڕانکاریەکە کە جێبەجێمان کرد. و لێرەدا کلیکەکەم ئەبین لێرەدا گۆڕانکاریکی زۆری پێوە دیارە، بە هێواشی ماوسەکەی بەسەر ئاجوڵێنین، وەکو پێشترمان بۆ لێ ناکاتەوە، بەڵکو زۆر بۆ مان سافەکات. توڵێکی ترمان هەیە لێرەدا بە ناوی تویل کلۆک وایس، واتە بە ئاراستەی میلی کاژمێر بەشێکی وێنەمان بۆ بچەمێنێتەوە. لێرەدا چالاکیەکەین، بەڵام ئەبین ئەندازەی ئەم توڵە بچووکە سایزەکەی دەستکاریەکەین، بەڵام زۆر گەورەمان کردی گۆڕین بۆ ئەندازەی 200 گونجاوە. پاشان کلیک لێراکەم دەسەڵناگرم، ئەبینین ئەو بەشەی کلیک لەسەر کردووە ئەچەمێنرێتەوە. وەگەر لێرەدا دێن سیتیش زیاتر کەم، دووبارە کلیکی لەسەر کەم، و لێرەدا لەم توڵەدا لەوانە پێویستمان بۆ بێ ڕیت زیاد کەم بۆی ڕادەی سوڕانەوەکەی زیاتر و خێراتر بێت. ئەبین ئێستا زۆر خێراتر بووی سوڕاندمەوە، و دووبارە لە ڕێگەی سموس توڵەوە کردارەکە سافەکەم، و لە ڕێگەی ریکۆنسترەکتەوە توانم بە تەواوەتی نەهێڵم. چەند جارێک ماوسەکەی بەسەر بجوڵێنم، ئەو کاتە کاریگەری توڵەکە لەسەر وێنەکە نامێنێت. توڵێکی ترمان هەیە بە ناوی پەکەر توڵ. پەکەر توڵ وەکو لایکۆنەکەی دادیارە بۆ بەکارهێنرێت بەشێکی وێنەمان بۆ بهێنێتەوە یەک، یاخود بۆ مام بچووکاتەوە. بۆ منەکلیک لێراکەین، ئەبینین بۆ مانەهێنێتەوە یەک و وردە وردە بچووکێکاتەوە، یاخود کلی لەسەر بەشی سەرۆ شەکەم ئەوین بە هەمان شێوە وێنەکە یاخود بەشێکی وێنەکە چێتەوە یەک و بچووکە بێتەوە، یاخود ئەم بەشەی ئێرە. و توڵێکی ترمان هەیە بە پێچەوانەوە کارەکە بە ناوی بلۆت توڵ. وەکو چۆن بڵقێ لە بچووکە وردە وردە گەورە بێت، ئەم توڵەش بە هەمان شێوە مامەڵاکات. بەشێکی وێنەکە کلیکەکەین، ئەبین ئەو بەشەمان بۆ گەوراکات، یاخود وەکو شێوازێکی قۆق زیر لێکات. توڵێکی ترمان هەیە بە ناوی پوش لێف توڵ، کە بەوە بەکارهێنێت بەشێکی وێنەکەمان بۆ لای دەستە چەپ بۆ پاڵ بنێ. لەسەر هەر بەشێکی وێنەکە کلیکەکەین، بەم شێوازە بینین بە شێوازێکی شەپۆلیە خۆت وەکو ئاڵای کادرەوشێتەوە بەشەکانی وێنەکەمان بۆ پاڵ بنێت. توڵێکی زۆر گرنگمان هەیە لێرەدا بە ناوی فریز ماسک. فریز ماسک بۆ بەکارهێنرێت
ئێمە ئەگەر بمانەوە گۆڕانکارەکان بەسەر بەشێکی وێنەدا جێبەجێ نەبێت و جێگیر بێت ئەو بەشە ئەو کاتە سوود لەم توڵە وەرەگرین. بەڵام پێش ئەوی بەکاری پێێن پێویستە گۆڕانکارەکان وکو خۆی لێ بکەینەوە یان ئەوەتا لە ڕێگەی ڕیکۆنسەک توڵەوە وکو خۆی لەکەینەوە یاخو لە بەشی ئۆپشنەکان دادێنە خوارەوە لێردان بەشەمان هەیە بە ناوی ڕیکۆنسرەکتەوە. پاشان لێرەدا ئەم بە شەکەمەکەینەوە و وێنەکە وکو سەرەتا لەکەنەوە کە هیچ گۆڕانکارێکی تیا جێبەجێ نەکراوە. پاشان ئۆکەی دواتر دێنەوە سەر ئەم توڵە بەشێکی وێنەکە دیاریەکەین ئەویش لە ڕێگەی بڕەشەوە ئەم بەشە دیارەکەین بۆی جێگیر بێ ئەم بەشەش بە هەماشەوە و لێرە تا شەو ماسکمان هەیە ئەم بەشی دیاریمان کردووە بریتێ لە ماسک ئەگەر ئەم سەحەلا بێن ئەبین دیار نامێنێت و لێرەدا توانین ڕەنگەکەشی گۆڕین بۆ هەر ڕەنگەیەک کە بمانەوێت. دواتر گۆڕانکاریەکان جێبەجێەکەین لێرەدا فۆرورد وارد ئەبینین ئەو بەشەی لەناو بڕەشەکە هیچ گۆڕانکارێکی بەسرا جێبەجێ نابێت لە شوێنی خۆی جێگیرە بێت وەگەرمانەوە دووبارە دەستکاری ئەم بەشانە بکەینەوە. لێرەدا توڵێکی پێچەوانەمان هەیە بە ناوی ساو ماسک واتە بەشێکی بڕەشەکە بسڕینەوە بۆی ئەو بەشە گۆڕانکاری بەسەرا جێبەجێ بێت. ئەمجاریان دەستکاریەکەینەوە ئەبین ئەم بەشانی کە پێشتر بڕەشەکەی لەسەر بووی ئێستا توانین دەستکاری بکەین. ئێمە لێرەشدا لەو ئۆپاسیتیە توانین گۆڕانکاریەکان ببینین. ئەگەر ئەم ئۆپاسیتیە زیاد کەین ئەمە وێنەکە سەردا بم شێوازە بوو ئەمەش ئەو بکە گۆڕانکاریەکانمان تیا جێبەجێکر یاخو لێرەدا شەو مێژ چالاکەین بۆ ئەوی ئەم شێوازە تۆڕیی کە بەهۆی گۆڕانکاریەکان و دروست بۆ پیشانمان بدرێ واتە ئەم گریدە دەلالەتە لەوەی ئەو شوێنانە گۆڕانکاری تیاکراوە. بەڵام ئەم گریدانی ئێرە کە ڕێکن هیچ گۆڕانکاریەکی تیا جێبەجێ نەبووە. بەشێکی گرنگمان هەیە لە فلتەری لیکوفایدا ئەویش بریتە لە دەستکاریکردنی ڕوخسار سەرەتا لە توڵ باردام توڵەمان هەیە بە ناوی فەیس توڵ. کاتێک لیکی لەسەرەکەین ئەو کاتە بەشەکانی ڕوخسارمان بۆ جیاکاتەوە واتە ئەم فلتەرە تەنها کاتێک کارەکات کە وێنێکمان هەبێت و ڕوخساری کەسێکی تیابێت بۆ نمونە کاتێک ماوسەکە بینە سەر لووتی ئەبینی کۆمەڵێک هێڵ و خاڵمان بۆ دەرەخات کە لە ڕێگەیان ئۆتوانین دەستکاری ڕوخساری کەین و لێرەشدا لووتی بۆ نمونە لووتی ئەبینە سەر و ترواتە بەرزتریەکەینەوە یاخو لێرەدا توانین پانیەکەی کەمترکەینەوە. بەشی سەرەوەی لێوی ئەتوانین کەمکەین و ببینە خوارۆ بەشی خوار و لێوی زیاترکەیان خۆت ئەمیش چوترکەینەوە لە قەراخەکان و توانین ئەم بەش ڕاکێشین و زەردەخەنەی بۆ زیادکەین. بڵام بێ ئاگادار بین زۆر نەبێت کە شێواندنی پێوە دیار بێ کەمێک زیادی کەین گونجاوە یاخو لێویمان زۆر بردەخوار و کەمێکی تری بێنە سەرتر یاخود دەتوانین دەستکاری هەموو ڕوخساریکەین بۆ منە پانیەکەی زیاترکەین قڵەوتریکەین یاخود بیبێنە ناو بارەیتری بکەینەوە بۆ چاویشی بەماشەوە توانین دەستکاری چاوی کەین چووکی کەینەوە یاخود لە قەراخۆ گەورەیکەین. ئەم دەستکاریانەی لێرەوەی کەین ئەتوانین لە ئۆپشنی شۆ بیکەین. لێرەدا بە شێوازێکی ورتر سەرچۆن بەشەکان دانراوە ئەویش دەرگەی فەیس ئەوەیر لیکویفای بۆ منە لێرەدا دەستکاری چاوەکەین ئەندازەی چاو بەرزی چاو لێرەدا دەستکاری ئەندازی چاوکەین تەنها ئەم چاویان دەستکاریەکەین. پاشان چاوی لای ڕاستیش دەستکاریەکەین یاخود بەرزی چاو لێرەدا زیادیەکەین لێرەشدا لای ڕاستیش بە هەمان شێوە دەستکاریەکەین. بەشەکانی تریش بە هەمان شێوە یاخود دووری نێوان هەردوو چاویشی ئەتوانین کەمترکەینەوە یاخود بەرزی لووتی ئەمەتوانین کەمترکەینەوە یاخود پانیەکەی دەستکاری کەین بۆ دەمیشی بە هەماشەوە توانین زەردەخەنەکەی دەستکاری کەین بەشی سەرەوەی لێوی بەشی خوارەوەی یاخود پانی دەمیشێتوانین زیاتر کەین یاخود بەرزی دەمیشێتوانین دەستکاری کەین بەم شێوازە بینە چاو سەرەتایە گۆڕانکاریکی زۆرمان تیا کرد یاخود شێوازی ڕوخساری شێتوانین دەستکاری کەین بۆ منە نیو چاوانی لێرەدا زیاتر و بەرزترەکەینەوە یاخود لێرەدا بەرسی چەناگەشی دەستکاری ئەکرێت هەر بەشێکی ترمان پێوێ لە ڕێگەی ئەم ئۆپشنانە و ئەم توڵەوە توانین دەستکاری کردن و سوودێکی زۆر باشی لێبینین.